بسم الله الرحمن الرحیم سڵاوی خوای گەورە لە برا و خوشکانی ئازیز و خۆشەویستم خوشکانی ئازیز برایانی بەڕێزم خۆم بە بەختەوەرەزانم لە خزمەتی برایان و خوشکانی دەڤەری هەمیشە سەر بەرزی باڵەکایەتی بم. خوشکانی ئازیز، برایانی خۆشەویستم، دیارە تامەزرۆین کە زۆرێک لەو بابەتە هەستیار و گرنگانەی کە ئەمڕۆ ئەرکی سەرشانی تاک تاکی موسڵمانان پاشان خوشکانی موسڵمانمە قسە و باسی لەسەر بکەین و گفتوگۆی لەسەر بکەین و ئەرکی هەر یەکێکمان بەرامبەر بە خۆمان بەرامبەر بە کۆمەڵگەکەمان و بەرامبەر بەو واقعەی کە حوکمەکا بەسەرمانا. بەڵام دیارە بەپێی ئەو کات و زەمەنەی کە بۆمان دیاری کراوە لە خزمەتی ئەو برا بەڕێزانە و ئەو خوشکە بەڕێزانەداین تیشک دەخەینە سەر دوو بابەت کە دوو بابەتی زۆر هەستیار و گرنگن بە نیسبەتی خوشکان و دایکانمان و و برایانیشمان لە ساحەی حەیات و ژیان. تەوەری یەکەممان ئێمە وەکو تاکێکی موسوڵمان، وەکو تاکێکی باوەڕدار، وەکو کەسانێکی خاوەن پەیام و ڕیسالەت ئەرکمان چییە لە بەختەوەرکردنی خێزان و چۆن بتوانین ببینە هۆکاری بەختەوەری خێزان لە کۆمەڵگەدا و چ بۆ دەوروبەری خۆمان چ لە دەرەوەی خۆمان پاشان دوای ئەوە چینە قۆناغێکی گرنگتر کە قۆناغی کاریگەری و بەشداریمانە لە کایەیەکی هەرە گرنگی کۆمەڵگە کە کایەی سیاسیە. خوشکە بەڕێزەکانم، برایانی بەڕێزم، بەختەوەری خێزانی موسوڵمان، بەختەوەری خێزانی باوەڕدار لە بەهەشتی دونیا، واتە چۆن ئێمە خێزانەکانمان ببنە هۆکارێک ئەوەی کە لەو دونیایەیە بەهەشتێک کە شیاوی کەسێکی موسوڵمانە بۆ خۆی بەدی بێنێت پاشان واتە ژیانی ئەمڕۆمان بکەینە هۆکاری ئەوەی بەهەشت یانی بیکەینە بەهەشتێک بۆ خێزانەکان و ئەم بەهەشتەش ببێتە بنەمایەک بۆ ئەوەی لە داهاتووشا واتە لە ڕۆژی دواییشا هەر ببینە خاوەنی ئەو بەهەشتەی کە خوای پەروەردگار مژدە دەدات بە موسڵمانان. جا بۆ چوونە بابەت و باسەکە برایانی بەڕێزم خوشکانی خۆشەویستم زۆر گرنگە کاتێک کە ئێمە دێین باس لە مەنهەجیەتی خۆمانەکەین لە ژیانە گەورەترین و گرنگترین سەرچاوە کە پشتی پێدەبەستین قورآن و سنەتە بۆیە بۆ باسکردن لە خێزان و ڕۆڵی هەر یەک لە ئافرەت و لە پیاو لە بەختەوەرکردنی خێزاندا بگەڕێینەوە بۆ ئەو سەرچاوە پیرۆزە. خوای پەروەردگار دەفەرمێت کاتێک کە باس لە تاکی مرۆڤەکان باس لە ژن و پێکهێنانی ژیانی هاوسەری و ژیانی خێزانی دەکات دەفەرمێت، ومن آیاته، هەموومان بیستوومانە، ومن آیاته واتە لە نیشانەکانی گەورەیی و عەزەمەتی پەروەردگار، ان خلق لکم من انفسکم ازواجا، هەر تاکێکی مرۆڤ. لە عەینی خۆی لە نەوعی خۆی هاوسەرێک و هاوتایەکی بۆ داناوە بەڵام بۆچی یعنی فەلسەفە و حیکمەتی پێکهێنانی خێزان چییە؟ کاتێک کە سەیری ئەو ئایەتەی خوای پەروەردگارەکەین دەفەرمێ لتسکنوا الیها واتە بۆ هەر تاکێک بەبێ جیاوازی چ بۆ ژنەکە چ بۆ پیاوەکە بۆ ئەوەی ببێتە هۆکاری چی هۆکاری ئارامگرتن ئارامش وجعل بینکم مودە ورحمە واتە کە ئەچینە ناو پرۆسەی هاوسەرگیری و پرۆسەی خێزانیەوە ئەبێ لە بەینمانا چی دروست بێت خۆشەویستی و ڕەحمەت و ببینە مایەی خێر و بەرەکەت بۆ یەکتری ئافرەتان ببنە مایەی خێر و بەرەکەت بۆ پیاوان لە خێزاندا پیاوانیش بە هەمان شێوە بەڵام خوای پەروەردگار تەئکید لە چی ئەکاتەوە هەر لەو ئایەتە پیرۆزەدا کە لە سورەتی ڕوم ئایەتی 21 دەفەرمێت إن في ذلك لآيات لقوم يتفكرون واتە ئەو ئایەتە و نیشانانەی خوای پەروەردگار بۆ ئەو قەوم و گەل و میلەتەیە کە خاوەنی بیرکردنەوەن کەواتە ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە بزانین دروستبوونی مرۆڤ بوونی مرۆڤ بۆ و دروستکردنی خێزان بۆ ئینسانەکان ئەبێ ئێمە لێی تێڕامانین بیری لێ بکەینەوە بەبێ حیکمەت و بەبێ عەزەمەت و بەبێ نیشانە نییە. کەواتە یەکێک لە دروشمە هەرە سەرەکییەکانی پێکهێنانی خێزان، ورضوان من اللە اکبر ذلک هو الفوز العظیم، واتە هەموومان لە ژیانە لە سەرجەم پرۆسەکانی حەیاتە بۆچی ئەژین؟ بۆ ئینسانی باوەڕدار ئەوەیە کە بگات بە ڕەزامەندی خوای پەروەردگار. لەگەڵ ئەوەی کە لە پێکهێنانی پرۆسەی خێزان و هاوسەرگیرییە یەکێک لە نیشانەکانی خوای پەروەردگار بەدی دەکرێت، بەدی دێت، ئەو تاکە ئەو ژن و پیاوە هەریەکەیان بە فەلسەفە و بە تایبەتمەندی و بە خسوسیەت و تایبەتمەندی فسیۆلۆجی و بایۆلۆجی خۆی کە دروست بووە خوای پەروەردگار کاتێک لە شوێنێکا کۆیانەکاتەوە لە یەکەیەکی پیرۆزا بە ناوی خێزان لەگەڵ ئەوەی ممارەسەی ژیانی سروشتی خۆی ئەکات وەکو تاکێکی مرۆڤ بەڵام بە ممارەسەی ئەو ژیانە سروشتیەش ئەبێت چی بکات ئەبێت یەکێک لە ئامانجە گەورەکانی چییە؟ کە ڕەزامەندی خوای پەروەردگار بۆ خۆی بەدی بێنێ واتە لە عەینی جێبەجێکردنی ویستێکی سروشتی ناخی خۆت خەریکی جۆرێک لە عیبادەتی چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیسێکی ترا ئاماژە بەوە دەکا الزواج نصف الایمان من تزوج فقد احضر نصف الایمان واتە هەر کەسێ بچێتە پرۆسەی هاوسەرگیری و خێزان پێک بهێنێ نیوەی ئیمانی بۆ خۆی مسۆگەر کردووە نیوەکەی تریشی ئەکەوێتە سەر ئەو کردەوانەی کە پاش پرۆسەی هاوسەرگیری چیەکات جێبەجێیەکە کەواتە نیشانەیەک لە نیشانەکانی خوای پەروەردگارەوەیە ژن و پیاوی خەلق کرد هەر یەکە بە تایبەتمەندی خۆی بەڵام ئەچنە پرۆسەیەکەوە خێزان پێکەهێنن پێکهێنانی ئەو خێزانەش بە ئامانجی ئەوەیە کە لە تەنیشت یەکتر لە پاڵی یەکتر بگەن بە ئارامش واتە دوورکەونەوە لە قەلەقی دەروونی قەلەقی چی؟ نەفسی و بە شێوەیەک لە شێوەکان بتوانن ببنە کە مەوەدە و ڕەحمە واتە خۆشەویستیەک کە پەیوەندی نییە بە زاهیرەوە بەڵکو پەیوەندی هەیە بە چیەوە بە ناخەوە بە دەروونەوە ئەمەش ئێمە کاتێک دەتوانین بگەین بەو. کرۆکە، بەو جەوهەرە، بەو ناوەڕۆکە کە بزانین چوونە پڕۆسەی هاوسەرگیریش جێبەجێکردنی ئەمرێکی خوای پەروەردگار و فیتڕەتێکی ئینسانییە و بەشێک و جۆرێکە لە عیبادات. کەواتە ئامانجی ژیان لە ئیسلامدا هەر خۆی چییە؟ هەر خۆی عیبادەتە. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. خوای پەروەردگار دەفەرمێت جن و ئینسم بۆ ئەو مەبەستە خەلق کرد کە چی بکەن؟ کە عیبادەتی خوای پەروەردگار بکەن. ئینس کە مەبەست لێی ئینسانە هەنگاو بە هەنگاوی بە عیبادەت بۆی ئەنووسرێت ئەگەر خۆی بزانێ فکری عەقڵی تەدەبوری بەکار بهێنێت تەنانەت لە پرۆسەیەکی ئەساسی ژیانیشا کە پرۆسەی هاوسەرگیرییە و حاجەیەکی دەروونی، عەقڵی، جەستەیی و کۆمەڵایەتی مرۆڤە، کاتێک کە ئەچێتە ئەو پرۆسەیەوە ئیمانی نیوەی سابت بووە ئەبێ کەواتە خەمی نیوەی ئیمانی نەماوە هەوڵ بدا بۆچی بۆ ئەوەی نیوەکەی تریشی بەڕاستی بە ئەعمال و بە کردەوەی چاک و بە ڕەفتاری چاک تەواو بکات کەواتە تەحقیقی بەختەوەری ئێمە چۆن ئەتوانین بیکەین لەو دونیا پاشان لە چی لە ئاخیرەت ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەوەی چەندە ئێمە ئەتوانین جێبەجێکارێکی ڕاستەقینەی ئەوامیرەکان و دەستورەکانی خوای پەروەردگار بین لە ژیانا ئەوەی کە دایناوە بۆ ژیانی گشتیمان ئەوەشی کە دایناوە بۆ ژیانی تایبەتیمان چونکە هەموومان چاک دەزانین لە ئاینی پیرۆزی ئیسلامە بۆ بچووکترین قەزیەی ژیان حەیات دەستور و یاسامان هەیە و بۆ گەورەترین قەزیەی ژیانیش هەرچیمان هەیە هەر دەستور و یاسامان هەیە کەواتە دین، ئاینی پیرۆزی ئیسلام فێرمانەکات کاتێک کە نان ئەخۆین بە چ شێوازێک نان بخۆین، ئەندامەکانی جەستەمان چۆن بەکاربهێنین، پاشان شێوازی نان خواردنمان چییە، ئەو زیکرانە چیە کە لە نان خواردن ئەیکەین، پاش نان خواردن ئەبێ چی بکەین، دوای نان خواردن ئەبێ چی بکەین، کاتێک کە پاک و خاوێنی ڕائەگرین چ دەستور و عەمەلێکمان هەیە. سەیرەکەی کاتێک کە زۆر ورد دەبیتەوە سەیرەکەی ئەو ئاینە پیرۆزی ئیسلامە ئەو ئاینە ڕاستەقینە لە بەسیتترین شتی ژیانە تا ئەگاتە گەورەترین شت یاسا و دەستوری بۆ ئینسانی موسوڵمان و بۆ ئینسانی باوەڕدار داناوە بەڵام ئێمەین کە جێبەجێکاری ئەو یاسایانەین بزانین چەندە سەرکەوتوین لە بەجێگەیاندنی ئەو یاسایانە، ئەمەش چ کاتێک ئێمە سەرکەوتووە بین؟ ئەگەر بتوانین لێی تێبگەین، لێی شارەزا بین. چونکە خوای پەروەردگار ترازووی هەیە، ترازووی هەیە بۆ پێوانەکردنی ئەعمالی ئینسان، چ ئەو کردەوانەی کە هەر تاکێک لەسەریەتی لە ناو خێزانەکەی خۆیان جێبەجێ ئەکات، ئافرەتان چ ئەرکێکیان هەیە بەرامبەر بە پیاوەکانیان لە ناو خێزانەکانیانە، جێبەجێکردنی دەستورە قورئانیەکان، یاسا قورئانیەکان، فەرمایشتەکانی زاتی رسول اللە صلی اللە علیه وسلم ئەبێتە مایەی ڕەزامەندی خوای پەروەردگار و بەختەوەری ئافرەتان لەگەڵ ئەوەشا بۆ پیاوانیش بە هەمان شێوە ئەمە چییە؟ ئەمە تەزدیق کراوە ینی من چەندە بتوانم جێبەجێکارێکی ڕاستەقینەی دەستور و یاساکانی شەریعەت و قورئانی پیرۆز بم ئەوەندە دەتوانم بەرەو بەختەوەری بەرەو سەعادەت چی بکەم هەنگاو بنێم و ئەوەشمان لەبیر نەچێ خوای پەروەردگار لە دەستورالعەمەلی ژیانی ئێمەیە ئاگادارمانەکاتەوە دەفەرمێ من عمل صالحا من ذکر او انثی هەر کەسێک کردەوەی چاک بکات لە ژن و لە پیاو. فلنحیینه حیاة طیبە ولنجزینهم بأحسن ما کانوا یعملون کەواتە مژدەمان پێ دەدات کە ئەوانەی کە کردەوەی باشەکەن کردەوەی باش ئێستا گرنگە من بزانم منێکی ئافرەتێکی هاوسەردار کامانە کردەوەی باشن پیاویش بە هەمان شێوە پیاوێک کە خاوەنی ژن و مناڵە کردەوە باشەکان بۆ ئەوە بۆ ئەو چین بۆ ئەوەی شمولی ئەو مژدەیەی خوای پەروەردگار بکەین بۆ ئەوەی ببینە خاوەنی حەیاتێکی تەیبە حەیاتێکی خۆش حەیاتێک کە مایەی بەختەوەری و خۆشبەختی و سەعادەت بێت و بگەین بە باشترین شێوەی ژیان ئەمە زۆر گرنگە چ بۆ ئافرەتان چ بۆ پیاوان بزانین ئەوەی کە خوای پەروەردگار ئاماژەی پێدەکا چییە بزانین ئەرکی ژنان چییە و ئەرکی پیاوان چییە ئەمەش کۆمەڵێ ئەرکە کە خوای پەروەردگار بۆ ژنان و بۆ پیاوانی دیاری کردووە بەرامبەر بە یەکتری لە ناو خێزانە ئەوەی کە بە تاگ ئەیکەی ئەوەی کە بە جیا ئەیکەی هەموو ئەمانە گرنگن و خوای پەروەردگار ئاماژە بەوە دەکا ئەو عیبادەتەی کە ئەو ڕێگە ڕاستەی کە ڕسول الله صلی الله علیه وسلم بۆی دیاری کردوین لەسەر ئەو ڕێگەیە کە ڕۆشتین لادان نییە ئەتوانین بگەین بەو حەیاتە تەییبە ئەو حەیاتە خۆشە ئەو حەیاتە بەختەوەرەی کە خوای پەروەردگار بۆی دیاری کردوین ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی بە تێگەیشتنمانە لە دەقە قورئانیەکان تێگەیشتنمانە لە دەقەکانی فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم و بیرکردنەوە لێیان و جێبەجێکردنیانە ئەوەی ئەمڕۆ ئێمە تووشی ئێمەی تووشی گرفت و ناڕەحەتی و نیگەرانی کردووە چ لە ناو خێزانەکانە چ لە دەرەوەی خێزانەکانەوەیە شارەزاییەکی ئەوتۆ و پێویستمان نییە لە جەوهەری یاسا و دەستورە قورئانیەکان بۆ پێگەیاندنی تاک و بۆ پێگەیاندنی تاک لە ناو کۆمەڵگەیا و لە ناو خێزانە دایکی مسلمان ژنی مسلمان ئەرکی چییە؟ کۆمەڵێ یاسا و دەستور و ئادابی ئیسلامیمان هەیە یەکەم پێش هەموو شت کە چوویتە ژیانی هاوسەرگیریەوە ئەبێ فێر بووبی فێریشی بکەی پێش هەموو شت ئەمانەتدار بی واتە ئەمانەتی ژیانی خۆت و هاوسەرەکەت بە هەموو شێوەیەک ئەبێ بپارێزی نابێ حتا ئەگەر ناکۆکیشت هەبێ بیبیتە دەرەوەی چوارچێوەی ئەو ژیانە خێزانیە ئیسە گەورە بێ یا بچوو خێزانەکە گەورە بێ یا خێزانەکە بچوو بێ پاشان ڕاستگۆیی واتە هەوڵ بدەی ڕاستگۆ بی لەگەڵ خێزانەکە لەگەڵ هاوسەرەکەت بە مقابل وانی هەردووکیان پێکەوە بێ هەوڵی ئەوە بدەن کە ڕاستگۆ بن لەگەڵ یەک ئەمانەت پارێز بن ڕاستگۆ بن نابێ غیبەت نەمیمە، ئەمانە هەمووی چین؟ ئەمانە سیفاتی ڕەزائیلن. پێغەمبەر صلی الله علیه وسلم نەهی لێ کردووە. کاتێکە ئەڵێی فیتنەت و ئەکبەر و مینال قەتل جاری وا هەیە فیتنە لەوانەیە لە شتێکی بچووکەوە دەست پێ بکات دوایە بێت ئەچێتە چی ئەچێتە گەورەتر و گەورەترە بێ کەواتە خۆت ئەبێ هەڵگری کۆمەڵی سیفاتی زۆر بەرجەستە بێ و ئەمەش بگەیەنی بە مناڵەکەت وەکو ئافرەتێک و هەوڵبدە پیاوەکەش بە هەمان شێوە ئەبێ ئەو حەق و حقوقەی کە خوای پەروەردگار دیاری کردووە ئەو مافانەی کە دیاری کردووە بۆ ژن کە پێویستە پیاوەکە بیپارێزێ و ئەو مافانەش بۆ پیاو کە پێویستە چی ژنەکە بیپارێزێ ئەبێ من لی شارەزا بم ئەگەر لی شارەزانم چۆن جێبەجێی بکەم ئەم شارەزاییە چۆن بەدی دێ؟ پێویستە هەموومان لە هەوڵی ئەوەدا بین کە هەموو ئەو هۆکارانەی کە لەبەردەستمانایە، لەبەردەممانایە بۆ خۆشارەزاکردن بەکاری بهێنین. کۆڕە، سێمینارە، کۆبوونەوەیە، دەرسی تایبەتە، دەرسی خسووسییە، دانیشتنە لە بەین لەبەردەم ئێستا ئەمڕۆ کۆمەڵی ئێمە کەناڵی باشمان هەیە، کەناڵی بانگەوازە، کەناڵی کۆمەڵە، کۆمەڵێ بەرچاو ڕوونی دەخەن، حەتا کەناڵەکانی تریشمان هەیە، بەس نەک ئەو کەناڵانەی کە عەلمانیەکان دایان ناوە بۆ تێکدانی کۆمەڵگەی ئێمە. ئەبێ ئێمە زۆر بەرچاوڕوون بین، ئەبێ دایکانی ئێمە ئەمڕۆ ڕیسالەتێکی زۆر زۆر گەورەیان لە ئەستۆیە، ئەویش ئەوەیە کە چییە؟ کە بەڕاستی ئەبێ زۆر وریا بن، یەکەم خۆیان بپارێزن، پاشانیش مناڵەکانیان بپارێزن لەو هێرشە ناڕەوایەی کە لەلایەن دەزگا ئیعلامی و دەزگا ئامانجدارەکانەوە ئەکرێتە سەر چی؟ ئەکرێتە سەر کۆمەڵگەی کوردی و بەها جوان و ڕاستەقینەکانی ئیسلام، بەها و جوان و ڕاستەقینەکانی کۆمەڵگەی کوردی چیەکەن؟ ئەشێوێنن. ئەلێرەیە ئەرکی دایکی موسڵمان، ئەرکی ژنی موسڵمان دەرئەکەوێت چۆن خێزانەکەی بپارێزێت لەو هێرشە ناڕەوایەی تەکنۆلۆجیا کە لەوانەیە بەرۆکی زۆربەی خێزانەکانی گرتبێ. ئەمڕۆ بەختەوەری خێزان، بنەمای خێزان، بنەمای پێکەوە نانی خێزان سەیرەکەی لە مەترسیایە. بۆچی؟ یەکەم، ئەگەڕێتەوە بۆ ناهۆشیاری تاکەکانی کۆمەڵگە، گرنگی نەدانی دایکان بەوەی کە ئەوەی کە ئەمڕۆ لە بەردەست لە بەردەممانایە هێرشێکی زۆر ترسناکە لە ئەفلام کارتۆنەکانەوە بیگرە تا ئەفلامە مودەبلەجەکان تا ئەو بەرنامانەی کە بەبێ سانسۆڕ لە تەلەفزیۆنەکانە دائەنرێ و دائەبەزێ و ئەو ملیارەها دۆلارەی کە لەم ڕۆژانە بیستان ئەڵێ حکومەت عەقڵی بەتاڵە خەریکی ڤستیڤاڵە ڤستیڤاڵێک کراوە ملیارەها دۆلاری تێچووە بەڵام بۆچی بۆ بەلاڕێدانی گەنجانی ئێمە و گەنجانی کورد ئەبێ ئێمە زۆر وریابین زۆر هوشیار بین نەهێڵین منداڵەکانمان، گەنجەکانمان بکەونە ژێر کاریگەری ئەو شێوە غەزوی شارستانی پێڵین غەزوی چی غەزوی شارستانیە کەواتە ئەرکمان ئەوەیە خۆمان بپارێزین واتە خۆمان بپارێزین لەو هێرشەی کە لەسەر ژنانی مسلمانە بەڕاستی تەقلید چاولێگەری چاولێگەری کە ئێستا هەیە پاشان چاولێگەرییەک کە چی کە تۆ زۆر شارەزایەکت لێی نییە بەبێ ئەوەی ئینتیباه بکەی لە بەردەم تەلەڤزیۆنەکەیا دادەنیشی موبایلی ئەخیر مۆدیل بۆ مناڵەکەتە کڕیت کە هێشتا نازانێ لە چ تەمەنێکە تێو نەگەیاندووە پێو نەگەیاندووە خەتی فری ئەنتەرنێتی بۆ هێنیتە ماڵەوە کە ئەمە هەمووی بۆتە چی؟ بۆتە هۆی تێکدانی خێزانەکان. ئێمە ئەمانەوێت خێزانی خۆمان بپارێزین، خێزانی موسڵمان پارێزراو بێت، ئەو خێزانەی کە ئافرەتێکی موسڵمانی خاوەن پەیامی تیایە، خێزان هەوڵی ئەوە بدا کە خێزانەکەی خۆی بپارێزێ چونکە ئەگەر تاک تاکی ئێوە لە هەوڵی پاراستنی خێزانەکانتانە بن لە هەوڵی بەختەوەرکردنی خێزانەکانتانە بن بە دڵنیایی ئەو خطە و پلان و ستراتیژیانەی کە دائەنرێت بۆ بەلاڕێدانی گەنجانی ئێمە و تێکدانی شیرازەی خێزانەکانی ئێمە هەمووی هەڵەوەشێتەوە، بەڵام ئەگەر ئێمە هۆشیار نەبین، ئاگا نەبین و ئاگامان لە دەوروبەرمان نەبێت و ئاگامان لە یاسا و دەستورە جوانە جوان و ئوسولیەکانی ئیسلام و قورئان نەبێت بەڕاستی لەوانەیە تووشی کارەسات بین لە داهاتوێکی نزیکە ئەوەی چی کە هەمانە لە دەستی ئەدەین چونکە لەم ڕۆژانەی دوایە کاتێک کە تۆ سەیری متابعە دەکەی ئەڵێن ساڵ بە ساڵ ڕێژەی تەلاق چی کردووە زۆر بۆتەوە ڕێژەی هاوسەرگیری کردن چییە کەم کەمی کردووە ئەمە گەڕێتەوە بۆچی کۆمەڵێ هۆکار هەیە وای کردووە گەنجان ڕەغبەتیان نەبێ بۆ زەواج، خۆیان لە بەرپرسیارێتی ئەدزنەوە، بەڵام بە شێوەیەکی ناڕەوا و ناشەرعی لەوانەیە بیانێ حەز و ویستەکانی خۆیان چی بکەن تێر بکەن. ئەمە مشکلەیەکی زۆر سەرەکیە. بەڵام ئێمە کە خاوەنی پەیام و بەرنامەی ئیسلامەتی و دیندارین ئەبێ بەردەوام بانگەشە بۆ ئەوە بکەین بڵێین. پێکهێنانی خێزان ئێمە پێکهێنانی خێزان ئەرکێکی شەرعی و ئەرکێکی ئیمانییە، ئێمە ئەمانەوێت لە تەواوی پرۆسەی ژیانماندا ئیمانی تاکەکانی مرۆڤ تاکی مسلمان بپارێزین. چۆن ئەیپارێزین؟ ئەمە حیکمەتی تیایە کە ڕەسول اللە دەفەرمێت ئەوەی کە هاوسەرگیری بکات نیوەی ئیمانەکەی جێگیرە. بۆ جێگیرکردنی نیوەکەی تری ئەبێ چی بکات؟ ئەبێ هەوڵ بدات، تێبکۆشێ. کەواتە ئەم ئەم حیکمەت و ئەم فەلسەفەیە چی بکەین؟ ئەبێ ئێستا پەرەی پێ بدەین، چونکە خەریکە وردە وردە ئەو فەلسەفەیە و ئەو حیکمەتە ون ئەکرێ، لەناو ئەبرێ، بە تایبەت ئێستا لەناو توێژی گەنجە. ئەبێ بانگەشە بۆ ئەوە بکەین کە بەڕاستی ئەو دنیایەی کە تاکی موسڵمان دروستی ئەکات لە پێکهێنانی خێزانەوە بیگرە تا باقی قۆناغەکانی تری ژیانی ئەبێتە هۆکاری ئەوی کە بەهەشتێکی دنیایی بۆ خۆی ساز کات ئەوەی کە ویستی مرۆڤە لە پێداویستیە جەستەیی، دەروونی، عەقڵیەکان بۆ خۆی دابین ئەکا. خوای پەروەردگار دەفەرموێت، هن لباس لکم و انتم لباس لهن. ئەمە واتای چییە؟ واتە ژن ئەبێتە داپۆشەری ناتەواویەکان و کەموکوڕیەکانی پیاو، پیاویش بە هەمان شێوە دەبێتە داپۆشەری ناتەواوی و کەموکوڕیەکانی ژنەکەی. ئەم دا ئەم داپۆشین و تەواوکارییە تەنها مەسەلەی ئەم جل و بەرگە نییە کە لەبەرمانایە، بەڵکو تەواوکاری لە ڕووی عەقڵی، لە ڕووی نەفسی، لە ڕووی نەفسی و دەروونی، لە ڕووی سێکسی و لە زۆر ڕووی ترەوە کە پێویستیەتی چی ئەکات؟ خوای پەروەردگار لە یەکەی خێزانە ئەیپارێزێت و ئەتوانن پێکەوە بەختەوەری بۆ ئەو دونیا و بۆ دواڕۆژیشیان بەدی بهێنن. بەڵام ئێمە چۆن ئەگەین بەو تەواوکارییە؟ چۆن پێی ئەگەین؟ ئەبێ تەندروستی عەقڵ پارێزراو بێت، تەندروستی عەقڵ. چۆن ئێمە بتوانین تەندروستی عەقڵی موسڵمان بپارێزین؟ ئەرکی هەردوولایە، بەڵام ئەرکی دایکان لە کاتی پەروەردە و پێگەیاندنی مناڵەکەیا لە ڕووی تەندروستی عەقلیەوە زۆرترە چونکە زیاتر لە ماڵەوەیە هەر لە سەرەتای ئەوەی کە مناڵ دێتە دنیاوە تا تەمەنی پێ ساڵی شەش ساڵی کەسایەتی مرۆڤ تەندروستی عەقڵی لە خێزانا واتە دایک یەکەم مامۆستایە و ماڵ یەکەم قوتابخانەیە ئێمە چۆن بتوانین ئەو تەندروستی عەقڵیە بپارێزین ئەمجا تەندروستی نەفسی ئەو تەندروستیە نەفسیەی کە یا ایتها النفس المطمئنە ارجعی الى ربک راضیە مرضیە ئەو نەفسە موتمەئینە ئێمە چۆن بیچێنین لە مناڵا تا وردە وردە بە پێی عەقڵی کە گەورە ئەبێ کە جەستەی گەورە ئەبێ ئەم نەفسە چی بێت بە ئیتمینان و موتمەئینی زیاتر گەشە بکات ئەم ئیتمینانە تایە چی بکات زیاتر گەشە بکات ئەرکی دایکان زۆر گرنگە، زۆر بەرجەستەیە لە پاراستنی ئەو تەندروستیە عەقڵی و ئەو تەندروستیە نەفسیە و پێویستی بە هاوکاری چی هەیە؟ بە پێویستی بە هاوکاری پیاوان هەیە. ئەگەر ئێمە لە مناڵیەوە توانیمان تەندروستی عەقڵی مناڵەکان بپارێزین، دیارە ئەو عەقڵە دوایی تووشی زەڵالەت تووشی لە ڕێدان نابێت بەڵام ئەگەر نەمانتوانی دیارە تووشی ڕێگەی ناتەندروستە بێت ئەگەر ئێمە نەمانتوانی تەندروستی دەرونی تاکەکان چ مناڵ بگرە چ ژن چ پیاو بپارێزین تووشی کۆمەڵە کێشە و مەشاکی لەبین ئەوەی کە ئەمڕۆ لە ڕۆژئاوا لە قەیرانایە، یەکەم تەندروستی عەقڵییە هی مرۆڤەکان، دووهەم تەندروستی نەفسی. کاتێ سەیری ڕۆژئاوا ئەکەی ئەو ئامارانەی کە لە بەردەستایە سەیرەکەی زۆرترین خۆکوشتن. زۆرترین ئینتیحار لە وڵاتانی ئەوروپی و لە ئەمریکادایە. بۆچی؟ ئێمە شتێکمان هەیە کە هەمیشە تەندروستی نەفسیمان ئەپارێزێ وەکو تاک وەکو خێزان وەکو ئەوی کە لە کۆمەڵگەیا بین ئەویش چییە؟ ئیمانەکەیە کە چوینە پرۆسەی هاوسەرگیریەوە ئیمانەکە زیاتر جێگیرە بێ زیاتر چیە بێ جێگیرە بێ ئەمە تا ڕادەیەک ئێمە دوورەکەوینەوە لە نەخۆشیە دەروونیەکان لە نەخۆشیە نەفسیەکان ئەگەر ئێوە بزانن لەم ساڵانەی دواییە خەریکە وردە وردە نەخۆشی نەفسی دروست دەبێت لای ئێمە تا ئێسش لای ئێمە دکتۆری نەفسی بەو شێوە نییە و ڕەواجی نییە بۆچی چونکە ئێمە کە کەسانێکی مسلمانین گەلێکی مسلمانین تەندروستی نەفسیمان تا ڕادەیەک پارێزراو بووە، بەڵام ئەمڕۆ بەهۆی هێرشی زۆری تەکنۆلۆجیا، هێرشی زۆری مادیات، هێرشی زۆری شارستانیەتە نامەقبولەکان خەریکە تەندروستی نەفسی لە تاکی کوردا لە لای حەتا موسوڵمانانیش چیە بێت خەریکە کەوێتە مەترسیەوە بۆیە ئەبینین ڕێژەی خۆ کوشتن و کوشتن و توندوتیژی زیایی کردووە ئەبینین ڕێژەی تەلاق و جیابوونەوە زیایی کردووە ئەبینین لە خێزانەکانە جاری وا هەیە جیاش نابنەوە تەلاقیشی نایە لە ژێر سەقفێکان بەس بەیانی تا ئێوارە دوو قسە بەیەکەوە ناکەن واتە بە شێوەیە لە شێوەکان جیا بوونەتەوە بەس ئەوەیە لەبەر هەندێک لەوەچە داب و نەریت و عادەت بە ڕەسمی جیا نەبوونەتەوە ئەمە ئەمە ئێمەی مسلمان ئێمەی باوەڕدار ئاگادارە کاتەوە کە ئەو کۆمەڵگەیەی کە ئێمەش وەکو کەسانێکی مسلمان کەسانێک ئەوەی کە هەندێکمان بەرپرسیارن لە ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر ئێمەش بەرپرسیارین چونکە هەندێک شت هەیە کە تەندروستی نەفسیە پارێزێ تەندروستی دەرونی یەکەم ئەوەی کە باسمان کرد ئیمان زیکری خوای پەروەردگار ئاشتبوونەوە ئاشتبوونەوە لەگەڵ مەعنەویات ئاشبوونەوە لەگەڵ ئەو شتانەی کە ڕۆحیەت بە دینی ئێمە ئەدەن چ لە جێبەجێکردنی عیبادات چ لە وەکو تاگوە وەکو کۆمەڵگە پاشانیش ئەو ئیتمینانە نەفسیەی کە خوای پەروەردگار لە ئایەتی 21 سورەتی ڕوما باسی دەکات خەریکە خێزان هەیە بەس نەیان توانیوە ئەو ئیتمینانە نەفسیە بن بۆ یەکتری نەیانتوانیوە شوێنی مەوەدە و ڕەحمە کە هەموومان پێویستمانە پێی پڕکەنەوە بۆ لەبەرئەوەی سەرقاڵین بە کۆمەڵێ شتی تری لاوەکی کە ئەم شتە ئەساسیانەمان چی کردووە لە یاد کردووە ئینشاءاللە تەمەنا دەکەین هەر تاکێکی موسڵمان لە هەر کوێ هەیە هەر تاکێکی موسڵمانی کورد بتوانێ بگات بەو بەختەوەری دنیاە بەو بەهشتی دنیاە بە قۆناغ لە قۆناغی ژیانی کە یەکێک لە قۆناغەکانی قۆناغی خێزانی و قۆناغی خێزانداریە و خوای پەروەردگار ان شاء اللە هەموو لایەک سەربەرز و مۆفەق و سەرکەوتوو بکات و بتوانین بگەینە ئەوەی کە بە جێبەجێکردنی دەستور و یاسا شەرعی و قورئانیەکان ئەتوانین کلیلی بەختەوەری بۆ خێزان و بۆ کۆمەڵگە بەدی بهێنین کە یەکێک لەو دەستور و یاسا قورئانیانە چییە هاوسەرگیریە و لە فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەیە کە ژنێکی ساڵح کە بتوانێ هاوسەرێکی ساڵح بێت و خاوەنی کردەوەی چاک بێت لە باشترین دەستکەوتی دنیاە بۆ پیاو و بە پێچەوانەشەوە هەروایە و خوای پەروەردگار ئیشەڵڵا هەموو لایەک مۆفەق و موئەیەد بکات و خوای پەروەردگار هەموو لایەک سەربەرز و سەرکەوتوو بکات و هەمووتان ئاگاداری ئەوە بن برایانی بەڕێزم کە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێت ڕفقا بالقواریر واتە ژنان ئافرەتان هاوسەرانتان خوشکانتان کچانتان وەکو شوشە ناسکن. واتە لە ڕووی دەروونی و لە ڕووی نەفسیەوە وەکو شوشە ناسکن، پێویستە لە مامەڵەکردن لەگەڵیانا بە حەزەر بین، وریا بین، ئەگەر توانیمان ئەو شوشەیە بپارێزین، دیارە ئەو شوشەیە بێتە ئاوێنەیەک بۆ بەختەوەری خێزانەکە و بەختەوەری پیاوانیش.